سڵاوی خواتان لەبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵین کە هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێل زانی. خۆشەویستان وەک لە بڕگەی پێشوودا بە شێوەیەکی نەزەری باسی شێوازەکانی گێڕی ئۆتۆماتیکمان کرد لەگەڵ بەڕێز ئەندازیار محەممەد باقی، لەم چەند بڕگەیەی ئایندەدا باسی شێوازەکانی گێڕی ئۆتۆماتیک دەکەین بە شێوەیەکی عەمەلی و پارچەکانی هەڵدەوەشێنین و باسی هەریەک لە فرمان و ئیشی ئەو پارچانە دەکەین و شێوازی چارەسەرکردنی پارچەکان ئەگەر کێشەیەکیان هەبێت و هۆکاری خراپبوونەکانیان. لەگەڵمان بن، بینەرمان بن هەتا زۆرترین زانیاری لەو بارەیەوە بە ئێوەی بەڕێز بگەیەنین. سەرەتای سەرهەڵدان و بیرۆکەی دروستکردنی گێڕی ئۆتۆماتیک لە ئۆتۆمبێلدا دەگەڕێتەوە بۆ ساڵی 1921 لەلایەن ئەلفێرد هۆرنەری کەنەدییەوە و ئەم بیرۆکەیە بەردەوام کاری لەسەر کرا تا ئەو کاتەی لە ساڵی 1932 هەردوو موهەندیسی بەڕازیلی جۆزێ بڕاز و فێرناندۆ لەیلیەوە هەوڵی دروستکردنی یەکەم گێڕی ئۆتۆماتیکیان دا لە ئۆتۆمبێلدا بە سوود وەرگرتن لە یاسا فیزیایەی کە دەڵێت هەموو کارێک کاردانەوەی هەیە یەکسان لە بڕدا و پێچەوانە لە ئاڕاستەدا. شارەزایان هاتن پانکەیەکی ئیشکردوویان هێنا و پانکەیەکی کوژاوەیان لە بەردەمی پانکە ئیشکردووەکەدا دانا. بینیان پانکە کوژاوەکە بە هەمان خێرایی پانکە ئیشکردووەکە دەخولێتەوە. بۆیە هاتن هەمان ئەم پێکهاتەیان دروست کردەوە کە ناویان نا torque converter کە بە زمانە بازاڕیەکەی بە تۆرباین ناسراوە. ئەم تۆرباینە ئیشی ئەوە بوو کاتێک وزە لە بزوێنەرەکەوە دەهات لە ڕێی ئەو شلەی کە لە نێوانیاندا بوو دەیگەیاند بە بەشەکانی تری گێڕی ئۆتۆمبێلەکە. بەڵام لەبری هەوا مادەیەکیان تێدا بەکارهێنا، شلەمەنییەک کە ناو دەبرێت بە هایدرۆلیکی گێڕ. وەک چۆن لە بڕگەی پێشوودا بە شێوازێکی نەزەری باسی جۆرەکانی گێڕی ئۆتۆمبێلمان کرد، هەوڵ دەدەین لەم بڕگەیەدا بە شێوەیەکی عەمەلی باسی جۆرەکانی گێڕ و پارچەکانی و فرمانی پارچەکانی بکەین بە میوانداری بەڕێز وەستا عیماد زەنگەنە خاوەنی زیاتر لە 40 ساڵ ئەزموون لەو بوارەدا. بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، لەم بڕگەیەدا میوانداری زۆر بەڕێز وەستا عیماد زەنگەنەمان کردووە کە ئەزموون و شارەزایی زیاتر لە 40 ساڵی هەیە لە بواری چاککردنەوەی گێڕی ئۆتۆمبێلدا بە تایبەتی گێڕی ئۆتۆماتیک و پارچەکانی کە بە شێوەیەکی زانستی و سەردەمانە هەوڵ دەدەین لەم بڕگەیەدا باسی چۆنیەتی ئیشکردنی گێڕی ئۆتۆماتیکمان بۆ بکات، وەک چۆن لە بڕگەکەی پێشوودا بە شێوەیەکی نەزەری باسمان کرد، لەم شێوەیەدا لەم بڕگەیەدا بە شێوەیەکی عەمەلی باسی دەکەین، هەوڵ دەدەین پارچەکانی ڕوون بکەینەوە، شێوازی ئیشکردنیان، هۆکاری خراپبوونیان. وەستا عیماد سڵاوت لێ بێت، بەخێر بێیت بۆ بەرنامەکەمان. بژی سپاس دەکەم بێوەی بی. سپاست دەکەین کە سپاست دەکەین کە بەڕێزت لەگەڵمانا ئامادە بوویت بۆ گەیاندنی ئەم زانیاریانە بە بینەرانی ئەزیز و خۆشەویست و بە تایبەتی شۆفێران. گێڕی ئۆتۆماتیک لە ئۆتۆمبێلدا دیارە کە دوو جۆر گێڕ هەیە، گێڕی عادی و گێڕی ئۆتۆماتیک. لە ئۆتۆماتیکەکانیشا چەند جۆرێکن. ئێستا ئەمەی لە بەردەستمانایە گێڕی ئۆتۆماتیکی ئۆتۆمبێلێکە کە کراوەتەوە. شێوازی ئیشکردنی چۆنە و جیاوازی چییە لەگەڵ جۆرەکانی تردا؟ بەڵێ سەرەتا بەخێربێن سەر چاو. گێڕی ئۆتەماتیک لەگەڵ گێڕی عادیا فەرقی زۆر زۆرە. بۆ نمونە گێڕی عادی عینە و کلاچە و دشتیە و بە ئیشێکی ئاسایی ئەڕوا بە سۆی لەڕوا، بەڵام گێڕی ئۆتۆماتیک تەکنەلۆژیەکی زیایان تێکردووە. بۆ نمونە تۆرباین لە جێ عینە و کلاچۆ تۆربانێکیان داناوە. تۆرباین وەکو مەخزنێکی هایدرۆلیکە، وزەی بڵین بزوێنەرەکە ئەما خولێنێ مەخزنی هایدرۆلیکە هێنێ بۆ oil pump، oil pump ە هێنێ بۆ کۆنترۆڵ، کۆنترۆڵ بەشێکا بۆ درامەکان. جا بۆ نمونە ئەمە تۆرباینە، ئەمە بەشی تۆرباینەکە، ئەمە بەشی تۆرباینەکە، تۆرباینەکە بۆ دەکە ئیلۆلا. ئەمەیان oil pump ە، ئەمە دشلیەکی تۆرباینەکەیە. هەر سێ دشلیەکە بە سێ جۆر کراوە تۆرباین. ئەم دیشلانی کە تۆرباینەکەی لەسەر سابتە. بەڵێ. لە کاتی ڕاوەستانەکەی بەدی بۆ نمونە یەک دشتی ئیشەکە. بەڵێ. لە ڕۆشنا دشتی دووەم ئیشەکە، لە سرعەتا دشتی سێم ئیشەکە. ئەیا بە کونترۆڵەکە، کونترۆڵ بەشی کونترۆڵ زۆرە. پێک هاتووە لە مجموعەی جۆزە. بەڵێ. کە سونەلایت پێڵێن. سونەلایت پێڵێن، بەڵێ. پستۆنە. بەڵێ. پلێتەی تایە، کونکونە، ئەڕوا. بەشی هایدرۆلیکە ئەڕوا بۆ درامەکان. لەم گێڕەدا کە ئێستا کردوومانەتەوە ئەم جۆرە پێم وابێ جۆری CVT نییە وایە؟ ئەمە نا CVT نییە ئەمە ITF ە. ITF ە. بەڵێ. ئێستا پێم باشە ئەو بەشەی کە لێمان کردەوە بەشی تۆرباینەکە بوو بەشی ناوەوەی گێڕەکەش بکەینەوە بۆ ئەوەی هەم بینەران بیبینن و هەم شەرحی ئەو بەشانە بکەین چۆن ئیشەکات شێوازی ئیشکردنیان چۆنە. ان شاء اللە. فەرموو. وەستا عیماد ئیسە ئەمە بەشی ژێرەوەی گێڕەکەیە هەرچەند ئێمە بە عەکسەوە دامانناوە بە هەڵگەڕاوەی دامانناوە بۆی بینەران بە جوانی بیبینن بەشی ژێرەوەی ئەم گێڕە ئەم ATF انە با بڵێن کە CVT نین ئەم جۆرانەیان ئەمە case ی خوارەوەیەتی هەر یەک جۆر ئەو جۆرە case ە هەیە یان جۆری تریان هەیە؟ پێم وابێ جۆری تریان هەیە کە ئەو نەخێر جۆری زۆرە ئیسا ئەم ئەم case ە فلتەرەکەی پێوەیە مەسفەکەی. مەسفەکەی پێوەیە بەڵێ. نەوعێک هەیە case ەکەی لێ ئەکەیتەوە. بەڵێ. مەسفەکەی بە سێ بڕغۆ چوار بڕغۆ ئەبەسرێت ئەوە ئەتوانی بیگۆڕی بەڵام بە جیایە بەڵام ئەمە کە مەسفەکەی ئەگۆڕی ئەبێ case ەکەی بە کامل بگۆڕی بۆ نمونە ئیسا ئەمە case ەکەیەتی ئەمە مەسفەکەیەتی. هەر شەریکە وا دروستی کردووە کەپسە لەگەڵیا. یانی هەر کاتێک ئەم مەسفی ئەم گێڕەت گۆڕی ئەبێ case ەکەش لەگەڵ بگۆڕی. بەڵێ case ەکەی ئەبێ بگۆڕی. ئەی جۆرێکی تر هەیە ئەڵێن ئەو مەسفیەکەی عەمودیە ئاسۆیی نیە ئەوەیان مەسفیان داخلیە؟ مەسفی داخلیە ئەوە بێ گێڕەکەی بۆ هەڵوەشێنی بەشی foundation ەکەی بۆ بکەیتەوە ئنجا گێتە مەسفەکە. وەک ئەمە نیە ئاسان مەسفەکەی بگۆڕی. وەک ئەوە نیە بۆ نمونە وەکو هین کروز. بەڵێ. ئەکادیە. بەڵێ. ئەوانە مەسفیان داخلیە. ئەمە گێڕی چ سەیارەیەکە؟ ئەمە هین لاریدۆیە، لاریدۆی شانزەیە. لاریدۆی شانزە. بەڵێ مۆدێلی گێڕیان پێم وابێ speed ی هەشت و نۆیان پێ ئەڵێن. ئەمە هەشتە. هەشتە؟ بەڵێ. هەشتە. ئەمە هەشتە. فەرموو ئەتوانی ئێستا ئەگەر پارچەکانی سەرەتا ئەم بەشەی کەینەوە ئەمە چییە؟ ئەمە بەشی ئەمە کۆنترۆڵە. ئەمە کۆنترۆڵی گێڕەکەیە؟ بەڵێ بەڵێ. حاسە و شتەکان لەسەر ئێرە ئەمە ئەمە جۆزە و حاسەکان لێرەیە. پشتی ئەمە کارتێکی لێیە. بەڵێ. کارتەکەی ئیسا یکەینەوە کارتەکەی پێ پیشان. ئەمە ئیسا کامل بەم بەشە. کامل ئەمە بەشی کۆنترۆڵەکەیەتی. بەمە وترێ کۆنترۆڵی گێر. بەڵێ وایە؟ کۆنترۆڵی گێر. ئەمە خەلەلی زۆر دروست ئەکا. قابیلی سووتان ئەم کۆنترۆڵە بە پارچە یان بە چییە؟ قابلی ئەم کارتە قابلی سووتانە. ئەم جۆزانە زەعیفە بێ ئەسووتێ. ئەم جۆزانە. بەڵێ. ئیشیان چییە ئەو جۆزانە؟ ئەم جۆزانە بۆ نمونە لە گێڕ بۆ گێڕێکە کە گۆڕێ ئەم جۆزانە پێ گۆڕێ ئەمە هایدرولیک مەجرای هایدرولیک کات بۆ پستۆنەکان پستۆنەکان مەجرای هایدرولیک کات بۆ درامەکان درامەکان تر ئیش پێکا و حرەکەی سەریع و گەڕانەوەی گێڕەکەی پێکا. بۆ نمونە ئەم کۆنترۆڵە ئەم بەشەی ئەمە کە بە گشتی ئەوترێت کۆنترۆڵ وایە؟ ئەمە هەمووی ئەبێت پێڵێن کۆنترۆڵ. پێڵێن کۆنترۆڵ. ئەی کامەیە کارت؟ ئەمە solenoid ەکانە. ئەمە کارتە. ئەمە کارتەکەیە؟ ئەمە پشتەوە کارتە. ئەوەش بە جیا تەبعەن وابزانم هەمانە دوایە بە جیا گەر ئەوەشمان کردەوە. ئەوە بە جیا هەمان لێرە ئەوە کارتە. ئەوەش کە بە جیا کردمانی پیشانی دەین. ئەم کۆنترۆڵە ئەم بەشەی بۆ نمونە ئەگەر بیڵێین ئەم کارتەی خراپ بێت خەلەل لە گێڕەکە بۆ نمونە ئەم ئۆتۆمبیلە ئەم کارتەی خراپە بێت کە کارتەکە خراپ بوو ئۆتۆمبیلەکە چی ئەکات گێڕی ئۆتۆمبیلەکە چی ئەکات؟ کاک سامان حاڵەتی زۆرە کە کارت خراپ بێ. بەڵێ. هەنێ حاڵات بۆ نمونە چەند حاڵەت هەیە؟ بۆ نمونە چەند حاڵەتێکی پێڵێم. باش. زۆر مشتریمان بۆیە ئەڵێ کاکە گێڕەکەم بە ساردی عەیبی نییە کە گەرمە بێ هەستانی قورسە بێ حەرەکەی سیەکە کارەبای لێ قەتع بێ ترانسفۆرگرامەکە لە شاشەیە. بەڵێ. ئەمە حاڵتێکە لە کارتەکە. خەلەلی کارت. خەلەلی تیابە. حاڵێک هەیە لە جۆزەکانە. جۆزەکان کە زەعیفە بێ ئام جۆزانە. لەو جۆزانەی کە باسمان کرد. ئەم solenoid انە. بەڵێ. کە زەعیفە بێ مەلەفێکی کاربایی تایە. بەچی زەعیفێکە؟ هایدرولیکی stuck بێ هایدرولیکە خراپ بێ یان جۆری هایدرولیکە باش نەبێ گاتە پلەیەکی گەرمایەکی زۆر کە ئەمە ئیش نەکات. یا هەنێ حاڵاتمان بۆیە ئەڵێ بە ساردی بە ساردی خراپە کە گەرمە بێ باشە بێ ئەوە لە حاڵاتی کۆنترۆڵ دەرناچێ لە حاڵاتی ناو ناو گێڕەکە دەرەچێت درامەکان. لە بەشی ناوەوە دەرەچێت. بەشی ناوە دەرەچێ. یەک دەقە تخوا کاک یوسف گیان بیهێنەرەوە یەک پرسیاری ترم هەبوو لەسەر ئەمە ئەم حاسانە زۆر جار ئەڵێن هایدرۆلیک هەر هایدرۆلیکە. نابێ. ئەڵێ هایدرۆلیک هەر هایدرۆلیکە تێیکە کێشەی نییە کەواتە بۆی بۆ بینەرانی ئەزیز و شۆفێران بە تایبەتی ڕوون بێتەوە کاتێک ئەم گێڕە دروست کراوە جۆری ئەو هایدرۆلیکی کە بۆی دانراوە جیاوازی هەیە لەگەڵ ئەو هایدرۆلیکی بۆ گێڕێکی تر دروست کراوە بۆ ئۆتۆمبیلێکی تر دروست کراوە وایە؟ بەڵێ. ئەو کاتێک کە هایدرۆلیکێک خەلەل دروستەکە لەم گێڕەیە بەکاری بێنیت بەکاری بێنی بۆ هایدرۆلیکێکی بۆ گێڕێکی تر. یاخود زۆر پیس بێ زیاد لە حەد، بۆ نمونە هەیە سێ ساڵ جارێک یاخود چوار ساڵ جارێک ئەم هایدرۆلیکە ناگۆڕێت، یان با بڵێین 100,000 کیلۆمەتر لەسەری ڕوا نایگۆڕێ، ئەوانە ئەبێتە هۆی خەلەلی دروست بوونی ئەم کۆنترۆڵە و ئەو کارتە و ئەم حاسانە، بەڵێ. تەپە ئەکا لە گێڕا و درەنگ گێڕ بەدل ئەکات. ئیستا زۆر کەس هەیە ئەڵێ هایدرۆلیک هەر هایدرۆلیکە، بەڵام شتی وا نییە. بۆ نمونە هایدرۆلیکی ئەڵمانی لەگەڵ ئەمریکیا لەگەڵ خەلیجیا لەگەڵ ئەوروپیا فەرقی زۆر زۆرە. ئەو شەریکەیە کە ئەم گێڕە دروستەکە زۆری هایدرۆلیکی بۆ دروستەکە لەگەڵیا پێتیش ئەڵێ ئەو هایدرۆلیکە چەند هەزار کیلومتر پێ بڕۆ. کیلومترەکەشی دیاری کردووە. کیلومترەکەشی دیاری کردە بەڵێ. ئێستا عادەتەن شەریکە 65000 کیلومتر هایدرۆلیکی کە شەریکەی تیەکە 65000 کیلومتر پێ ڕۆی. بەڵام هایدرۆلیک کەی دروست کردووە 120000 کیلومتر پێ ڕۆی. جۆری تر کە دروستی کرد. بەڵێ. بەڵام ئەوە شتی تجاریە. ئێستا بۆ نمونە مە هایدرۆلیکی خراپ یەکەی نەوع هایدرۆلیکی هەیە 5000 6000 پێ لەسەری ڕۆی. بەڵێ. کە زیا گەرمە بێ پلەی گەرمی زۆر زیا گەرمە بێ ئەمە حاسەیەکە ئەم حاسەیە بە جوانی ئیعاز لە عقلۆ نایە بە حاسەکە لە حاسەکە ئیعاز نایە بە جۆزەکان جۆزەکان بۆ کارتەکە بە جوانی ئیعازەکەی پێ نایە لەبەرەوەی ئەمە هەمووی ئەم solenoid انە مەلەفێکی کارەبایی تایە ئەو مەلەفە کارەبایی تەحەمولی ئەو پلە گەرمە زۆرە ناکا. کەواتە جۆری هایدرۆلیک زۆر تەسیری هەیە لەسەر خراپبوونی کۆنترۆڵی گێر و جۆری گێڕی ئۆتۆماتیک. بەڵێ بەڵێ. جگە لەم دوو پارچەیە کە ئێستا هەڵمانوەشانەوە و کارتەکەی و حاسەکان و کۆنترۆڵەکە لەناو ئەمە بەشی تری تایە؟ ئەمە بەشی درامەکانی تایە و کلاسەکان و لاینەکانی تایە. ئەتوانین ئێستا بیانکەینەوە بۆ ئەوانیش ببینین؟ بەڵێ. فەرموو. ئەمە بەشی ناوەیە ئەمە یەکەم شت جارێ oil pump ەکە یەکەیتەوە. oil pump ی oil pump ی گێڕەکەی باشە. ئەوەی oil pump ەکەی کەرەوە ئازێت نەبێ. دەمانچەکە ئەو oil pump ەش خراپە بێ هەر بەڵێ ئەوە دژی تایە جۆرە شەفراتێکی تایە چاوەی پێڵێن لێرە بەڵێ ئەوە هایدرۆلیک پاڵنا بە بۆ کۆنترۆڵەکە. ینی سەرەتا کە یەتە ناویەوە لە دوای لە تۆرباینەوە دوای تۆرباین oil pump ە بەڵێ oil pump ە ئینجا لە oil pump ەوە بۆ بەشی ناوەوە بۆ بەشی کۆنترۆڵەکە لە بەشی کۆنترۆڵەکەەوە بەش بەشێکا بۆ درامەکان بۆ تەنانەت بڕگۆکانیشی ئەمە شەریکە هەر بڕگۆکانی فافۆنە ئاسنیە وەکو بڕگۆیەکی ئاسایی نەیکردووە. یعنی ئەو برغوانەش ئەگەر بۆی دابنێتەوە بۆ نمونە ئەگەر تخوا یەک دەقە یوسف گیان بێنە عەزێت نەبێ ئەم برغۆیە ئەگەر خراپ بێ برغۆیەکی ئاسنی تری بۆ بەکار بێنیت زۆر سووکە ئەم برغۆ. ئەمە زۆر سووکە بۆ ئەو برغۆیان داناوە بەستنێکی تایبەتی خۆی هەیە. یعنی دەرەجەی بەستنەکەی نابێت دەرەجەی بەستنەکەی خۆی هەیە نابێت زۆر زۆر تونی کەی نابێت بە شلیش داینێی. و ئەم washer ەش پێم وابێت تیایەتی ئەو washer ەکە بنی لاستیکە لاستیکە وەکو چبنەیە وەکو چبنە لەبەرئەوەی زانی چی ئەم تۆرباینە ئەم oil pump عەفو oil pump زەختی هایدرولیکە وایە. یعنی هەموو زەختە بە قوتە هایدرولیکە لە oil pump ەوە ڕوا کە ئەمە لێچوونی هەبێ یان جوان نەبەستراویە ئەو زەختە ناڕوا بۆ کۆنترۆڵ و بۆ درام و واتە غەڵەتە ئەگەر بڕخوان لە کاتی کردنەوە چوزانم سلاک بیان لە کاتی بەستنەوە ئەوانەیە بڕخۆی تری بۆ بەکار بێنی نابێ بەی جۆرێ دەست خۆش ئێستا oil pump ەکە توانی کرێتەوە. ئەمە oil pump ەکەیە؟ ئەمە oil pump ە. هەر نا oil pump ەکە درام و کلاچ و ئەوانی تایە. ئەمە ئەو بەشی تۆرباینەکە لێرە بەسرا؟ بەڵێ ئەمە ئەمە بەشی oil pump ەکەیە تۆرباینەکە لێرە بەسرێ. باشە دەست خۆش. ئەمە shaft ی یەکەمە و دووەمە و ئەوە سیەم بە درامەکەوەیە ئەلەوێ ئیسای کەینەوە. باشە دەست خۆش. بەشی پشتەوەی oil pump oil pump ەکە چی تێدایە؟ بەشی پشتەوە ئەمە مەجموعەی کلاچ تایە. بەڵێ. ئەم کلاچە حەرەکەی یەکەمەکە کەی بەدی ئەم کلاسە بەرزەبێتەوە سە بۆ نمونە وەکو فەحسی کەین توانین بە هەواکە فەحسی بکەین. باش فەرموو. ئێمە هەموو ئیشەکانمان بەم هەوایە ڕوە. بەڵێ. فەحسێکی درامەکانکەین بە هەوا. لەبری هایدرۆلیک با بڵێن لەبری هایدرۆلیک تیا بڵێن هەوایە. زیاتر چی خەلێک تیابێت دەرەکەوێت لێرە. باش. دەستت لابەی بۆ ئەوەی ببینرێ. ئەو بیکەرەوە جێی خۆی ئەو بەشێکێتی نا بەشێکێتی ئەمە لاسی گوشتی تایە چبنەیە باشە. جار وایە. خەلل بۆ دروستەکە ئام لاستیکانە ئەبەتە ئەتەقیە ئەویش بە چی؟ ئەو لاستیکانە بە چی خراپە بێ ستۆکە؟ ئەو لاستیکانە بە هایدرولیک خراپ بێ. یعنی سەبەبی ڕئیسی خراپبوونی گێڕی ئۆتۆماتیک ئەتوانین بڵێین جۆری هایدرۆلیکە کە زۆر درەنگ نەگۆڕدرێ یاخود جۆری خۆی نەبێ. دووپاتیکەینەوە ئەگەر جۆری خۆی نیە تکایە ئەو هایدرۆلیکانەی شۆفێرانی ئەزیز و خۆشەویست ئەو ئەگەر ئۆتۆمبیلەکەت گێڕی ئۆتۆماتیکە تاکیدکەرەوە لەوەی کە ئەو هایدرۆلیکەی بەکاری هێنی هەمان جۆرە کە بۆ ئەو گێڕە دروست کراوە لەبەرەوەی ئەم پارچانەی کە لە ناویەتی بۆ نمونە oil pump ەکەی ئەمە ئەو لاستیکانی بەشی ناوەوە بەشی دەرەوەیەتی وەکو washer وایە. هەمووی ئەو ئەویش بە هەمان شێوە لاستیکی تێدایە. ring ەکانیش هەمووی پلاستیکە کە دانراوە. باشە. ring ی ئاسنی تیا نییە. دەست خۆش. ئەم دیشلە. مودێل کۆنەکان ring ی ئاسن بوو. ئەمانە. ئەمە کلاسە. ئەو بەشە بچووکەی. ئەمە کلاسە. ئەمە کلاس و line ەیە. ئەمە کلاس و line ەکانە. بەڵێ ئەمە line ەیە. کلاس و line ەی oil pump ەکە. oil pump ەکەیە. بەڵێ. جگە لەم کلاج و line ەی oil pump ە کلاج و line ەی تری تیایە بۆ گۆڕینی گێڕەکان؟ هەر نمرەیەک و کلاچی خۆی هەیە مەجموعەی کلاچی خۆی هەیە. بۆ نمونە نمرە یەک دوو سێ هەمووی مەجموعەیەک لەم کلاج و line انەی هەیە. بەڵێ. وەکو ئۆتۆمبیلەکانی تر نییە پێم وابێ کلاجێمان جیاوازە ئەم پارچە بچووکەیە کلاجەکە وایە؟ ئەمە کلاچە. ئەوە گە خراپ بێ چۆن نەزانی خراپ بۆ ئەمە بۆ نمونە کلاج چۆن نەزانی خراپ بۆ نمونە خراپی ئێستا کلاچی سوتاومان هەیە. یوسف گیان کلاجێکی سوتاو بێنە عەزێت نەبێ ئەم line ەیە چۆن نەزانی خراپ بووە ئەمیش بە هەمان شێوە هەر ئەم line ەیە خراپ نابێ ئەگە کلاسەکە خراپ نەبێ ئەگە کلاجەکە خراپ نەبێ ئەگە کە کلاسەکە خراپ بوو سوتا زیاد لە حەدی خۆی زەختی لەکەی line ەکەش ئەخوا ئێستا line ە سوتامان هەیە و کلاسی سوتامانیش هەیە ئەو ئێستا کاکە یوسف ئەیهێنێ بەڵێ باشە تا ئەو ئەو کلاج و line ەی تر ئەهێنێت لە بینی ئەم line ە و کلاجانەیە ئەم بەشانەی تری تیایە کە ئەم گرنج گرنجانەی پێوە ئەمیش هەر بە هەمان شێوە هەر line ەیە یان جیاوازی چی ئەو ئەمانەی کە ئێستا گەر ببینی ئەم line ەیان هیچی تێدا نییە باشە سافە بەس ئەمەیان ئەڵێی ئەڵێی نوکتەیەکی وردی بزماری تێدایە. ئەمەیان ئەها شەرحێکی تایە ناو oil pump ەکە. بەڵێ. ئەمە نابی لە بنەوە داینەی ئەبێ لە سەرەوە داینەین بۆ ئەو ring ەی پێوەیە. ئەوەتانێ. کە قفڵێکە. بەڵێ. ring ێکی پێوەیە قفڵێکە مەجالی نایەتی بێ بەم لاوە. یعنی شەرحە ئەچنە ناو یەک. بەڵێ بەڵێ. ئەمەیە. ئەمە کە چێتە ئیرە ئەمە شەرحێکیە بەڵام کە ئەمەیشە ئەگریە ئەها ئەم ئەم قراغانەیە ئەگرێ مەجای ئەم ئەم لوسەی بۆ دانێ کە ئەم گرنج گرنجەکان پێوە نییە احتیمال لە زەختێکە ئەم ring ە دەرچێت کە دەرچوو خەلەلی بۆ دروستەکە بەڵێ. کەواتە شێوازی بەستنەوەی ئەم line و کلاجانەش هەر ئەوە نییە با بڵێین بیانخە سەر یەک بینی هەر دانەیەک و کلاجێکی تیا بێ line ەیەک و تەواو وایە؟ نابێ. باشە دەست خۆش. کاسان ئەم ئەم ڕووەکەی تۆ کە لەبەرەوە oil pump ەکەی هەڵۆشێنی ئەبێ فەحسێکی ئەو oil pump یش یانی لە دوای ئەم ئەم oil pump ە بە یەک بڕگو نەبەستراوە بەم بڕوانەکەش ئەمانەیش بەستراوە. بەوانەش ئا بەڵێ. بەڵام ئەمەیان بۆ احتیاط دانراوە. بڕوەکە احتیاطە لەبەرەوە کە oil pump ەکە دەرەکەی هەڵنەوەشێت هەموو باشە لە دوای کلاج و line ەکان. ئەوە oil pump ەکە ئیسە oil pump ەکە دەرەکات. ئەمە ئەمە و بەشەی کلاج و line ەکان بوو کە دەرمان کرد. بەڵێ. باشە ئەمە ئیسە بەشی ناوەوەی oil pump ەکەیە. بەشی ناوەوەی oil pump ەکەیە. ئەمە ئیسە jam ی کردووە. ئەبی ئەمە ئەها حرەکێکی زۆر بە نارەحەت حرەکەکە بەس بە نارەحەت حرەکەیەکە. ئەم oil pump ە کە jam ە بێت گێڕی تیا نامێنێ چی؟ ئەم oil pump ە کە نەک گێڕی تیا نامێنێ کە بشکێت دشتەکان ناوە بشکێ گێڕ تیا نامێنێ بەڵام ئەوها بە ناڕەحەتی حرەکە بکە هایدرولیک بە زەعیفێ نێرێ بۆ ئامێرەکانی کە. کە هایدرۆلیکی بە زەعیفی نارد ئەو کاتە گێڕەکان بەدل ناکا ناڕوا سەیارەکە چیە بێت کێشەکەی تەکانەیە. تاخیرەکە زۆر بە درەنگی ئەیگۆڕێ. ئەیگۆڕێ بەس بۆ نمونە فڕەی فڕەی کرد لەوانەیە بگا بگاتە چوار و پێنج و شەش ئینجا بیگۆڕێ. لە کاتی ئاساییە چەنەیە؟ لە کاتی ئاسایە زەختی لێ نەکەی لە دوو نیوە سێ ئەبێ بیگۆڕێ زەختی لێ نەکەی ئەبێ لە دوو نیوە بیگۆڕێ. واتە کاتێک بە شێوەیەکی ئاسایی بە ئۆتۆمبێلێک ئەڕۆی کاتێک CVT نەبێ بە مەرجێک جۆری CVT نەبێ ئەبێ گێڕەکانی لەم لەم جۆرە گێڕانەیە ئەگەر CVT نەبێ ئەبێ زەختی مەکینە با بڵێن بە کوردەکەی خۆمان زەختی مەکینە فڕی کردنەکەی لە دوو نیو هەتا سێ بێتە خوارەوە و بیگۆڕێ. بەڵێ. بەڵام کاتێک کە چۆیە سەروو 3.5 و چوار و تا جاری وایە تا پێنج و شەشیش ئەڕوات ئەو کاتە گێڕەکە گۆڕێ بە زەختەی گۆڕێ احتمالی زۆرە oil pump ەکەی تێک یان jam بێ زەعیف بوو زەعیف بێ بەڵێ. بەڵام خۆی عادەتەن TBS ئیشی چییە؟ TBS لە لای tweeter ێکەوەیە لەسەر زەختی سکلێتەر ئەڕوا. بەڵێ. چەندێ زەختی بەقوەتی لێ بکەی ئەبێ درەنگ بیگۆڕێ. بۆ بەڵام لێخوڕینێکی ئاسایی ئەبێ لە 2.5 سێ بیگۆڕێ. واتە لە ئێمە باسی حاڵەتی تەبیعیمان کرد کەواتە لە حاڵەتی over خۆمان پێڵێن over کاتێ over ی پێ ئەکەی تاوەکو چوار و پێنج وانەش بڕوا زەختی لێ بکەی ئاساییە. بەڵێ ئاساییە. دەستت خۆش بێت. ئەم زنجیر و ئەم شێوازی ئیشکردنی لە oil pump ەکەیە جگە لە ناو ئەمە ئیتر بەشی تری تایە لە ناوەوە یان هەر ئەمە oil pump ەکەیەتی. بەڵێ. ئەمە تۆربانەکە ئەم ئەم زنجیرە خولێنێتەوە. باشە. ئەمە بەشی oil pump ە ڕئیسیەکەیەتی. ئەمە پارچە ڕئیسیەکەیە کە پارچە ڕئیسیەکە هەڵەیە بۆ ناو گێڕەکە. ئەم پارچە ڕئیسیەکەیەتی. ئەم چەقۆنای ئەمانی تایە. بەش شەفرەی پێڵێن. بەڵێ. ئەمە جامی کردووە ئەبێ بە پرێس دەریکەی دەریکەی بەڵێ. باشە یعنی واتە ئەمە ئەم ئەم بەشێکە وتێ جام بووە ئەلێرە جام بووە وایە؟ ئەمە بە جیا سوڕێتەوە لەگەڵ ئەم زنجیرەیە بەڵام ئەمەیان سابتە. ئەمەیان سابتە ئەمەیان سوڕێتەوە ئەها ئیستا ئەمە جام بووە. بۆیە زۆر بە ناڕەحەتیش دەرئەکرێت ئەخوێتەوە بەس بۆ زۆر ناڕەحەت. بەڵێ. دەستت خۆش بێ وەستا عیماد پێم وابێ لەم بەشی oil pump ەکە و بەشی کلاجی oil pump و زنجیری oil pump ە و بابەتانەیان شتێکمان نەماوە ئەوەی مابێت لە بەشی کۆنترۆڵی گێڕ و حاسە و کارتی درامەکانی ناوە جۆری درامەکان درامەکانی ناوە ئەوش بە مەجموعەیە کلاچ تایە. با ئەویش بکەینەوە. بەڵێ. وەستا عیماد ئەم line ە و کلاجە ئەمەی oil pump ەکە بوو ئەمەش line ئەمەی ئۆتۆمبیلێکی نوێیە با بڵێن هیچ کێشەیەکی نییە ئەمە line ەکەی کێشەی نییە ئەمەش کلاجەکەی وایە ئەمە کلاجە ئەوە کلاجە ئەگەر ئەم بەشانی تیا بێن برگە برگانە یانی مەزبووتە ئەوانە عیبی نییە ئەوە عیبی نییە ئەی ئەمەیان ئەمە ئەوەیە کە سووتاوە ئەمە شوختێکی تایە پێم وابێ ئەمە line ەکە جوانی دیارە ئەم کلاسە ئەم کلاسە کە ئەستوێ زەختی لەکەن زیاد لە حەدی خۆی ئاسن بە ئاسن تر ئەو سەمەز جوان بە دیاری دیار کەوتووە لێرەیە بە ڕەنگیش پێم وابێ ئەلێرەیە دەرکەوتووە وایە ئەوەیە ڕەشە بێت و زەخت لەکەن ئەو کلاچە مادەیەکی وەکو وەکو سیکۆتینێکی خاصی خۆی لەسرە بەڵێ مادەی کلاچ مادەی کلاسەکە خەنە سەری بەڵێ ئەو کە سوتا هایدرویک بۆ نەڕۆی ئەستویە کە ئەستویە ئەمانە لە یەکە خشێت. ئەمانە لە یەکە خشێ تر line ەکانیش عەدمەکە. باشە. بەس زوو فریای بکەوێن ئەتوانین بەس کلاسەکان بگۆڕین line ە نەگۆڕین ئێمە کە ئەیکەینەوە کلاس line ە عەیبی نەبێ بەس کلاسە گۆڕین. ئێستا ئەمە کە سوتاوە ئەو سەیارەیە چیە کرد؟ ئەمە هاڤە کرد. هاڤە کرد. هاڤ یانی چی؟ بۆی بۆ شۆفێران و بۆ بینەران بڵێنەوە. هاڤەکە کە سەیارە ناڕوا زەختی مەکینە بەرزەبێتەوە کە زۆر کەسەیە بۆ لامانەڵێ سارەکەم ناڕوا ئاخر نەوعی ڕۆشتنەکەی چۆنە هەیە ناڕوا فیتمەمە یان نۆزڵە یان بەڵام هاف زەختی مەکینە بەرزەبێتەوە و ساریش جێ خۆیەتی ناڕوا بەڵێ یان هاف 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 جۆری زۆرە. هەیە هەیە لە ڕۆشتنا بێ بۆ نمونە هافکە بۆ نمونە لە گێڕ یەک و دووە عەیبی نەبێ لە سێیا لە سێ هافەکە هەیە لە چوارە هافەکە هەیە یعنی کلاج و عینی ئەو گێڕەی سوتاوە بەڵێ هین کلاج و line ی ئەو گێڕەی سوتاوە سوتاوە بەڵێ. دەستت خۆش بێ یاخوا کەواتە کاتێک کە ئۆتۆمبیلێک بەبێ ئەوەی feed pump ی کێشەی هەبێ پێ ئەوەی ئەوانە مەزبووتە سەیرەکەی لە ئۆتۆماتیکەکاندا پێی لە بانزین زەختی مەکینە سەرەکەی بۆ سێ و چوار و پێنج و هیچ هەر لە جێ خۆ واستەکەی گێرەکە لە بۆشایە کێشەی ئەم line ە و کلاجانەیە سووتێت دەست خۆش بێت کاکی زۆر حاڵاتیش هەیە لە کۆنترۆڵە جاروا piston ی کۆنترۆڵە ئەو حاڵەتەش بەڵێ بەڵێ مەزراکە قپاتەکە ئێمە زۆر حاڵات هەیە لە سیارە بە flat ەوەیە بۆ لامان بەڵێ سیارە ناڕوە خەلەیەکی زۆر بەسیتە ناو کۆنترۆڵەکە piston ەکە ئێستا حەزەکە کۆنترۆڵ هەڵوەشێنین. باشە. یەک piston ێکە جێ مەزرای هایدرۆلیکی کردووە کە هایدرۆلیک ناڕوا بۆ oil pump oil pump ناینێرێ بۆ بەشەکانی کە سار ناڕوا. دەست خۆش بێت. ئەمە گێڕەکە وتمان بەشی تۆرباینمان لابرد و بەشی oil pump و بەشی کۆنترۆڵی گێڕەکە و لەناو ئەمەیا کۆمەڵی دیشلی تایە ناوە زانستەکەی پێم وابێت ناوی ئەمە چی spline shaft ەمە spline shaft و دراما. دراما باشە spline shaft و دراما. ئەتوانێ ئێستا ئەمە کراوەتەوە ئەم بەشەی؟ بەڵێ بەڵێ. ئێستا ئەم مەجموعەیە ئەم مەجموعەشە کلاچە. ئەمەش هەر کلاچ و line ە؟ بەڵێ. ئەمە هی چییە ئەم کلاچ و line انە؟ ئەمە ئەمە هی نمرە دووە. ئەم کلاچانەش باشە. بەس کلاچی بەشی یەک عەیبی هەبوو. باش. ئەم کلاچانە باشە. کلاچ و لاینەکانی باشە. زۆر باشە ینی تۆپ تۆپ ئاوا کلاچ و لاینی بەڵێ بەڵێ گێڕێک. بەڵێ باشە ئەمە درامەکەیەتی ئاها دەست خۆش. ئەمە مەجموعە دشتەکانێتی. بەڵێ. ئەم کلاچانە چێتنە سەر ئەم دشتیە کوا کلاچێک کلاچێک بۆ بنە. بێ بە من کلاچێ بێنە. ئەم کلاسە بەڵێ ئەم دشتیەوە. بەڵێ. ئەوە لەناو دیشلەکە دانیشێ ئەو ناو دشتەکەیە. تەواوە دەست خۆش. ئەو چێت ناو دشتیەوە. ئەمە دشتی بەتەناش پێڵێن. باش. ئەو بگرە. ئەمە دشتی بەتەناش پێڵێن. جا ئەم بەشەی ئەم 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 supply shaft ە. باشە. لێرە بۆ ئێرەوە supply shaft ە. باڵێ. ئەمە ڕات ناو تۆرباینەکە ئەمە لە پشت و پشتی گێڕەکەوە دەرەچێ. ئەمە بە garden ەکە بەسرێ. ئەمانە. garden بە axle ەوە. باش. Axle ئەتر. ئەگەر drive shaft بێ. Drive shaft بێ drive shaft هەمان شێوە axle ی تایە زۆر کەس هەیە ئەڵێ drive سیارەکەم drive shaft ە axle ی نییە نا بەشی axle ی خۆی هەیە. Drive shaft بەشی axle ی هەیە بەس لەناو بەڵام بەڵام شێوازەکەی هینە جیایە لەگەڵ ئەوەی garden ی هەبێ ئەوەی drive shaft بێ بەڵام axle هەر axle ی هەیە. دەست خۆش. ئەم ئەم بەشەکە کردومان تۆ من یەک شتی بەلامۆ سەیرە ئەگەر ئەگەر برادرانی کامێرامان ئەمانە بێنە پێشەوە ئەمە جاری وا هەیە جاری وا هەیە 15 ساڵ ئەم گێڕەی لەسرە لە کاتێکا کە زۆر هایدرۆلیکیشی زۆر زۆر درەنگ بۆ گۆڕن بەڵام ئەم مادەیە زۆر پاکە ئەمە گەرەتەوە بۆ شێوازی دروستکردنی ئەو موادەی لێ دروستەکرێت یاخود بۆ ئەو هایدرۆلیکەی کە تایەتی با بڵێن موادی هایدرۆلیکەکە سەیرەکەی یان ئەوەی کە سووتان تای ڕوونایە بۆ نمونە لە بزوێنەری ئۆتۆمبیلدا سووتان تایە ڕووە ڕەشی و پیسیی گرێ ئەمە چ هۆکارێکەوە ئەو نە بە پاکی ئەی هێڵێتەوە لە کاتی ڕۆشانی گێڕا ئەم بەشانەیان زۆر پاک هەنێ بەشی هەیە زۆر ئیش ناکا لە حاڵەتە ئیشەکە هەنێ بەشی هەیە ئیسا ئەمە هەڵوەشێنین لەوانەیە کلاسەکان ناوەی سوتاوی ڕەش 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 بێت بەڵام ئەم بەشەی ئەو حرەکەی زۆری نییە ئەم supply shaft انە ئیشەکات. بەڵێ بەڵێ. ئەگە بیبینی. دیارە. ئەها. دیارە بەڵێ بەس ئەمە وەستاوە. ئیشەکات. بەس ئەوەی ناوە ئیشەکات. ئەمە وەستاوە. ئەمە زۆر حرەکەی لەسەر نییە. ئەمە لە حاڵەتێکا ڕەشە بێت هایدرۆگە زۆر پیس بێ. بەڵێ. بسوتێت زیاد لە حەدی خۆی گەرم بێت. ئەمە ڕەشە بێ بەڵام هۆکاری شکانی زۆر کەمە. حاڵەت هەیە ئەمانە شکابێ ئەم ئەم زۆر بەدەگمەن زۆر بەدەگمەن ئەمانە ئەشکێت. ناو گێڕ هەنێ بەشی وای لێ هەر ناشکێ تێک ناچێ زیاتر کلاچ ئەستوێ لاینەیە بۆ نمونە oil pump ە ئەشکێ axle ی axle ی ناو گێڕ بۆ بۆ نمونە بۆ هینە drive shaft axle ی ناو گێڕ زۆر بە دەگمەن تێکەچێ زۆر بە دەگمەن زۆر بە دەگمەن تێکەچێ دەست خۆش بێت جگە لەم بەشەی تر ئەمە ئەتوانین ئەم بەشەش هەر بەڵێ هەڵوەشێنی بەڵێ بەڵێ ینی بەشی ناوەوەی گێڕەکە ئەمە وتمان بەشی supply shaft ەکەیە بەڵێ ئەمە مەجموعەی کلاچی تایە باشە ئێستا گێڕی یەک و دووی لەسەر لابراوە. ئەوە یەک و دووی لەسەر لابراوە. ئەمە ئێستا بەشی سێ گێڕی سێ وایە؟ ئەمەی ئەم لا سێ و چوار و پێنجی تایە. ئەم مەجموعەی دشی بە تەناشەکانە. ئەمە supply shaft ە. ئەمە تاوسەر. بەڵێ. باش. ئەمە لێرە بۆ تۆرباینەکە ڕوا ئەمە بۆ garden ەکە ئەڕوا کە ئەو بەشەمان لێ کردەوە باشە بۆ garden ەکە ئەڕوا باش ئەمە مەجموعەی دشی بەتەناشە ئەمە کلاچ تایە. دەست خۆش. ئەمەش مەجموعەی کلاچ تایە. ئەوەش مەجموعەی کلاچ تایە. ئەم دیشلانە کە ئیشەکە وەستا ئیماد. ئەم دیشلانەی لە ناوە ئەگەر ببینی سەمە بەشی دەرەوە ئێسوڕێتەوە هەیانە بەشی ناوەی ئیسامە ئەگەر برادەرێنی کامێرامان پیشانی بە ئەگەر ئەم بەشەی دەرەوە بسوڕێنی تۆ بە جیا ئەسوڕێت بەبێ ئەوی دیشلەکان سوڕە بەڵام ئێرە بسوڕێنی شوێنێکی تر ئەسوڕێت لەگەڵیدا بەڵێ بەشێکی تر ئەسوڕێ لەگەڵیا ئەمە ئیعازی گێڕەکانە گۆڕێت ئەمە ئەمە ئیعازی گێڕەکانە گۆڕێت با بڵێن لە بۆ شاوێ چی ئەگۆڕ چی ئەجوڵێت لە بۆ شاوێ بۆ نمونە لە بۆ شاوێ کامیان ئەسوڕێت لە بۆ شاوێ بۆ نمونە هەر supply shaft ەکە ئەسوڕێتەوە ئەمە ئەسوڕێ بەڵێ ئەمە دیارە ئەمە ئەسوڕێتەوە باشە بەڵام کە ئەچێتە گێڕ کە ئەچێتە گێڕ بەهۆی ئەم ئەم ڕنگانەوە بەڵێ ئەم کونانەوە ئەلێرەوە هایدرویک بۆ ڕوا ئەلەو کونانە ئەمانە ڕنگە دیارە ئەم ڕنگانە بەڵێ ڕنگی بچوک بچوکن ڕەنگی پلاستیکە ئەمانە پلاستیکن یان بەڵێ بەڵێ پلاستیکن دیارە بەڵێ ئەمە پلاستیکن ئەمە ڕنگکانە وایە. ئەم ڕنگەیە. بەڵێ. ئەلێرەوە هایدرۆلیک بۆ ڕوا بەشی ئەم ئەم ڕنگە ئەم ڕنگانەش stock بێ هایدرۆلیک لەم لالە فڕەیە بە جوانی هایدرۆلیک نانێرە بۆ نمرەکان بڵێن یەک و دوو سێ ئەوانە بە جوانی ناڕوا. بەڵێ بەڵێ. کەواتە کە لە بۆ شابێ ئەمە ئەسوڕێت ئەمەی دەرەوە. بەڵێ. بەڵام کە ئەچێتە گێڕلەرەی ئەم کونانەی کە تیای بوو هایدرۆلیکەکە دێت و ئەچێتە بەشی ناوەوەیان و ئیش ئەکات. بەڵێ. باش. چی تری تایە چ بەشێکی تری تایە جگە لەوانە ئەگەر ئەم ئەمەش هەر کلاسی تایە هەر مجموعەی کلاسی خۆی تایە ئێستا دەرێنین و باش. کوا دەرنیزەکەم بۆ بنە. ئەمە ڕەنگی ڕەنگی کەی تایە لەبەرەوە ئەم دوانە بگرێت ڕەنگە بۆ دوا ڕەنگە بۆ پێشەوە. باشە بۆ ئەم دیشلە. بەڵێ. ئەمە کلاسەکانێتی ئەمە کلاسەکانێتی. ئەمە کلاچی چ گێڕێکیانە؟ ئەمە کلاچی over ەکەیەتی ئەمانە. ئەمەی over ە؟ بەڵێ. هەردووکیان؟ دوو بەشی کلاچی تایە بەڵێ. هەردوو بەشەکەی پەیوەندی بە ئەم دوو بەشی کلاچە پەیوەندی بە over ەوە هەیە؟ بەڵێ. ئەگەر ئەم کلاچە بسووتێ ئەم کلاچە ئەم بەشانەی بسووتێ وەستا عیماد ئەمە کلاج و عینەکانە بە باشی دیارە ئیسەمانە مەزبووتن. ئەگەر ئەمە بسووتێ ئیتر ئەو ئۆتۆمبێلە over ناکا لە کاتی over ە یان چی؟ هاوی پێکا سەوتی مەکینەی زۆر بەرزە بێتەوە. بەس لە کاتی over ئاوا ئەکا یان هەر لە عامە؟ ئاخە ئێمە over زۆر خۆمان over وازا قوبەیە بەس قوبەیە ئا. گێر گەڕانەوەیە نا over over ئاخر نمرەیە. ئەخیر نمرەش هەر بە ئەخیر نمرە ئا over ە بەڵێ. بەسە کەواتە باوە لێرە پێڵێن زۆر کەسی ئەڵێ over ناکە. over ناکە. over ناکە بازاری وای پێڵێ. بازاری وای پێڵێ. over قوبەیە قوبە کە نمرە ئەگەڕێتەوە کە زەختیرەکەی لە بۆ نمونە لە گێڕی شەشەوەی گەڕێتەوە بۆ پێنج لە پێنجەوە هێنێ بۆ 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 چوار. دەست خۆش واتە ئەگەر ئەم ئۆتۆمبیلە ئیستا ئەمە speed ی هەشت و نۆ بۆن وا بڵێن هەشتە. ئێستا ئامانش ئەمش کلاستیایە. ئەوش بە هەمان شێوە کۆمەڵە دیشل و تەواو پێویست ناکات دەستت خۆش بێ ئێستا شتەکان لە لای شۆفێرانی ئەزیز ڕوون و ئاشکرایە. ئەوەی لێرەدا تێبینیمان کرد ئەوەیە کە زۆر گرنگە زۆر بە دەگمەن بەشی میکانیکی گێڕی ئۆتۆماتیک تێک بچێت تێک ئەچێ بەڵام لە حاڵەتێکی با بڵێن دەلەیەکە لە چاو خراپبوونی بەشە کارەبایی و ئەو بەشانەی کە پەیوەندی بە هایدرۆلیکەوە هەیە وایە؟ سەمازای چۆنە حاڵمان بۆ دێ بەشی کارەبایی تێک چووە لەگەڵ میکانیکیە خۆی بەشی کارەبایەکە کە تێک چێ زۆر زۆر کات هەیە میکانیکەت بۆ تێکەیە میکانیکەش تێکەدا زەختی لێکرد ئا بەڵام زوو فریای بکەوی بەشی کارەبایەکەی چاکەی ناگاتە بەشی میکانیکی بە پێچەوانەوە جار وایە بەشی میکانیکە بەشی کارەبایی بۆ تێکەیە ئەم وردە ئاسنانە شتێکە شکێت ئەم ئاسنە و وردە ئاسن کە ئەشکیەت ئەچێتە بینی جۆزە و حاسە و فیشەکانەوە جۆزە و حاسەیش سارد و گەرمی بۆ ڕوا کە پارچە ئاسنی ئەکەوێتە بەینی سارد و گەرمەکە شۆرت بووەکە یان جۆزە بۆ سوێن یان ئەیگەڕێنێت بۆ عقل عقلەکە سوێنیان شتی کە بۆ تێکەیە دەست خۆش خۆی بەشی کارەباوی میکانیکی ڕەبتە بە یەکەوە ینی هەردووکیان پێکەوە ئیش بەڵێ بەڵێ بەڵێ. دەست خۆش بێ وەستا عیماد سواس بۆ زانیارەکانێ سواس بۆ ئەوەی کە ئەم بڕگە لەگەڵمانا بوو ئینشاڵا لە چەند بڕگەی ئایندەشا پێکەوە باسی چەند بەشێکی تری گێڕ و جۆرەکانی تری ئەکەین لەگەڵ خەلەکانیا. ان شاء اللە بەخێربێن سەرچاو. سپاس بۆ زانیارەکانت بەخێر بێیت دووبارە. بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام وەک چۆن بینیتان لەم بڕگەیەدا ئەم جۆرە گێڕە وەستا عیماد بەشەکانی لێک جیا کردەوە و باسی هۆکارەکانی خراپبوونی و شێوازی چارەسەرەکەی کرد لە چەند بڕگەی ئایندەدا لەم گێڕەدا کە چەند بەشێک ماوە وەکو کۆنترۆڵی گێڕەکە کە لەگەڵ حاسەکانی لەگەڵ تۆرباینەکەدا کە ئینشاءاللە لەم بڕگایانەی ئایندەدا بۆتان ڕوون دەکەینەوە و شێوازی چارەسەرکردنەکەیتان بۆ ڕوون دەکەینەوە. هەتا بڕگەی ئایندە و بەرنامەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی بە خواتان دەسپێرین، خواتان لەگەڵ.